بێوەفاکان. ئاوتی مەگەر من کەم شەڕم لەسەر تۆ کردووە ئەی سێوی بێوەفا؟ وا ئیستە خەریکی بە قسەی بایەکی بێگانە هەر هەموو ڕابردوو لەبیر کەی؟ مەل وتی، مەگەر من لەبەر تۆ ئاسمانم تەی نەکرد کەم فڕیم بە شوێنتا ئەی جووتی بێوەفا؟ وا ئیستە خەریکی بە قسەی باخێکی دووزمان هەر هەموو ڕابوردووم لە یاد کەی؟ خەم وتی، مەگەر من لە بەر تۆ شاعیری بێوەفا 1000 جار نەسووتام؟ بۆت نەبووم بە هەور و 1000 جار بە سەرتا نەگریام؟ وا ئیسە خەریکی بە قسەی یەک بزەی درۆزن، یەک نەشئەی تەمەن کورت، یەک ماچی سەرەڕۆی بەهارێ، هەر هەموو تەنیایی و نامۆییم لە یاد کەی ئەی وشەی بێوەفا؟